سڵاوی خواتان لێبێت ئازیزان و خۆشەویستان، لە فێرکاری ڕۆماندا باس لە دیزاین کردنی ئەو جۆرە flyer ە نازدارە دەکەین لە بەرنامەی Adobe Photoshop دا، بۆیە ئەو ڤیدیۆی بۆ تۆیە و هەروەها بۆ ئەو هاوڕێیەتە کەوا سەرەتایە و دەیەوێت فێری دیزاین بێت و لەبیری مەکە تەواوی ئەو فایلە لە channel تیلیگرامەکەم دادەنێم و تەواوی پێداویستیەکانیش، بۆیە subscribe یوتیوبەکەم بکە و هەروەها follow ی تۆکەم بکە و هەروەها join تیلیگرامەکەش بە. وەرە با بێکەوە دەست بە فێرکاریە ناوازەکە بکەین. ئازیزان سەرەتا دێین دوو وێنەی لەو شێوەیە دێنین واتە هەم لۆگۆیەکە کەوا دەرا لە ڕەنگەکەی بکە و هەروەها ئەو وێنەی کەوا دەمانەوێت نمونە ئێستا من لەسەر BME M4 دەیکەم دەستە وێبسایتەکەی خۆیان وێبسایتەکەیان هەیە بە هەر شێوازێکی شێوازەکان دایبنی وێنەکە بۆ شێر بۆ دەرەچێت بۆیە من ئێستا بەو شێوازم داناوە وەلا ئەو ڕەنگەم حەز پێ بوو ئەو ڕەنگەم هەڵبژاردووە باشە سەرەتا دێی چوارگۆشەیەک لێرە هەیە shape ێک هەیە باشە واتە بەشی shape ەکان shape چوارگۆشە rectangle دواتر لێرە خوارە بۆ شێوازە هەڵی دەبژێریت بۆ شێوەیە با بڵێن بۆ شێوازی وەکو من دواتر با بڵێن لێرەدا round ەکان corner ەکانی تۆزێک round دەکەین بەو شێوازە من حەز دەکەم بەو شێوازە بێت باشە دواتر شوێنەکەی تۆزێک ڕێک دەخین مەسەن نمونە لێرە و دواتر تۆزێک با بڵێن تۆزێک پانیکەین ئەه بەو شێوەیە باشە دواتر تەنها کلیک لەسەر کۆنتترۆل دەکەین باشە بەو شێوەیە ئەم corner ەی دەگرین تۆزێک دەیبینە ئاسێ کرد بەدڵی خۆمان باشە ئەو corner ەی دەگرین دواتر پەنجەرە shift دادەنین بۆ شێوە دێتە خوارەوە بە قیاس دێتنەوە تا بە سیر بکەن خۆ لێرەیە سیرکە بە قیاس تۆزێک دێنە خوارەوە نزیکی 12 دواتر دێنە خوارەوە بە هەمان شێ پەنجە shift دادەنین 12 ئەو شێوەمان بۆ دەرەچێت باشە کەو شێوەمان بۆ دەرچوو تۆزێک با گەورەی کەین ئەه بۆ شێواز بۆی تۆزێک ئەها لە پێشەوەی دەربێ دواتر بۆ ئەو ڕەنگە هەڵبژێرین دوو جار کلیک لەسەر rectangle ەکەمان دەکەین خۆی با بڵێن لێرەدا کە ڕەنگەکەمان دەێ gradient نییە باشە بەڵام چۆن بۆسن ببورن با پێتان بڵێم shape ێک دێنیت بەو شێوەیە باشە لە سەرەتایاندا سەرەتا دەکە shape ەکە دێنی سیرکە کلیکێک لە shape ەکە دەکەی بەو شێوازە ها ئێستا ئەوەی من ئەوە وای لێ نەیە چکۆ دەستکاری کراوە بۆ تا وەکو pen tool ی لاتوە کلیک لە shape ەکە دەکەی لە بەشی fill ەکە واتە پێشوەی با بڵێن بە کۆنتترۆل با بڵێ perspection ەکەی بگۆڕی دەی لێرەدا لێرەدا fill مان هەیە سیرکەن ڕەنگێکە بەڵام لەو بەشەیاندا ئەوەیان gradient ە واتە دوو ڕەنگی دەدەیت چەند ڕەنگت حەز پێ دەیدەیت باشە بەو شێوازە بۆ ئێستا ئێمە ئەوەمان دروست کرد با بین بەر لەوەی ئەو کارە بکەین با background ەکەمان چاک بکەین چونکە بۆی بە تەواوی ببینین چیمان هەیە دێنە solid color باشە ببورن با بهێنە دواوە لەسەر solid color ەکە ئەو ڕەنگە هەڵبژێرین ئەمن هەست دەکەم کەینە بەهی ئەو ڕەشە زۆر جوانە بەڵام هەست دەکەم لەگەڵ شینەکەمان نایە بەو شێوازە با ئەجا هەڵەکەی مەدەرێ با reverse ی بکەینەوە بۆی دۆخەکە بچێتە خوارەوە یان بچێتە لایەک بەو شێوازە دوای کاریشمان بەوە نییە زۆر بە ڕەنگی ئەوە چکە ئەوە لارەدەین باشە کە ئەوە زۆر گرنگ نییە ڕەنگی ئەوە چکە ئەوە جارێ ئیشمان پێ نییە Okay. دواتر دوو کلیک لەسەر rectangle ەکەمان دەکەین دەچنە بەشی stroke لە بەشی stroke ەکاندا stroke ی پێدەبەخشین بەڵام outside باشە و ڕەنکەشی دەکەینە سپی وان هەمان ڕەنگی ئەوەی ئەو مۆدڵی کەەوە هەمانە اینجا سیارەیە خواردنە هەر شتێک لەو شتانی کەەوە تۆ هیتت لێرەدا overprint ی دەکەی باشە لە color ەکەش دەستکاری color ەکەی مەکە بەو شێوازە بێت دواتر okay بکە باشە ئێستا ئەو شێوازەمان بۆ دەرچوو دواتر duplicate دەکەی جا چ بە Alt بیبێ لایەک بەو شێوەیە پەنجەرەسە Alt دابنێ یاخۆیەوەتە control J بکەی بیبێ لایەکەی تر بەڵام بۆ Alt باشترە تۆ دەزانیت مەسەن بابرین دەزانیت چەند لێک دوورە چەند دادنێ چەند دانانێ بەو شێوازە دواتر control T کلیک ڕاست flip horizontal بەو شێوازە باشە و با دووری نزیکی کەشمان لێ دیار بێت control R دەکەین ruler ەکە دێنین بەو شێوازە دێن ئێستای من 2000 بە 2000 خۆی پۆستی social media 1080 بە 1080 چوارگۆشەکەی بۆ شێوازەوەش دێنین ئەوەش هزار باشە سێ سیر دەکەین بڵێن سیارەکەمان لە کوێ لە سنتەر لە سیارەکەمان بەو شوێنە یعنی 282.7 282.7 لێرەدا چونکە 2000 2000 تقریبی ئەوە 282 دوورە بزانین ئەوە چەند ئەو زۆرتر دوورە باشە بەو شێوەیە خۆمان شوێنەکان دادەنین و چەند بەرز بێت باشە بەرزیەکەیان تەواوە و تەنها بۆ ئەوەیە کە وابزانین چەند لێک دوورە چەند دەبی و چەند نابی باشە هەست دەکەم ئەوەیان تۆزێک بچێتە دەرەوە بەم شێوەیە باشە اینجا ئێمە ئەو دوانەیان گەورەتر دەکەین یان لێکیان نزیک دەکەینەوە با تۆزێک پانتریان بکەین ناشرین دەبێت تۆزێک دیاینە نزیکتر یەکتر بەم شێوازە باشە ئەتە شوێنیان دەگۆڕین باش دوای ئەوە ئەو دوانە دەخینە دواوە بەڵام ئێستا بۆ نایکەین چکاندێک کاری ترمان ماوە دوای ئەوە ئەوەمان کرد وێنەیەکی تری بابڕێن ئەو سیارەی دێن یاخود ئەو مۆدڵێک کەەوە هەیتمان دەهێنین جاچ لە Pexels بێ یاخود ئەوتە بچتە Pinterest یاخود ئەو شوێنێکەوە خۆت دەتێتن BMW M4 M5 i 50 ئەوزانم ئەوان نووسرا غەڵەت نەبوو الحمدللە توانیمان وێنەیەکی جوان یاخود باڵێن ئەو وێنەیەکەوە حەزمان لێ و پێمان بەدڵمانە بهێنین ئەو وێنە دەهێنین باشە لێرەدا دایدەین باشە ڕێک بەم شێوازە ببورن تێکمدا بەم شێوازە دواتر چی دەکەین ئەوانە هەردوو دەکەینە یەک گروپ باشە دەشتوانین با بڵێن هەمیان بکەینە یەک shape یاخود تا با بڵێن merge یان بکەین بەڵام بۆچی چونکە ئێمە دەم نەکو دوور و نێزیکی shape ەکەمان بگۆڕین و ئەوە تەنها دەکەینە سەر ئەو گروپە سێکە بەو شێوازمان بۆ دەردەچێت دوای بە شێوازەمان بۆ دەرچوو چی دەکەین double click دەکەین stroke ێک لێرە زیاد دەکەین باشە بەو شێوازە بە stroke ەکەمان لە پێشان کرد باشە ئێستا ئەو شێوازەمان بۆ دەرچوو بەڵام لێرەدا stroke ەکەیان تۆزێک بە هەر زیاد بێت بەڵام opacity ەکەی تۆزێک کەم بکەینەوە بەو شێوازە دەرچێت opacity ەکەی دەکەینە 65 باشە ئەو شێوازەمان بۆ دەرچوو دەشتوانین دەستکاری وێنەکەشمان بکەین جا چ وێنەکەمان با بڵێن فلتەر بکەین بە camera raw تۆزێک کاڵتری بکەینەوە بۆ ئێستا لەسنە بەشی camera raw با بێتەوە لە بەش camera raw دا ببوورە کە گەستا تۆزێک exposure ەکەی کەم دەکەینەوە بەو شێوازە contrast contrast ەکە تۆزێک تۆخی بکەین highlight ئا بەو شێوازە shadow کان ئەه تۆزێک سامناک دیاربی دەستکاری temperature ەکەی نەکەین تۆزێک سامناک دیاربی ئەها چی برەی کوبرەی کوبرەی شتەک کوبرەی تۆڕەبی Hey, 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 what? What's happening? ها سیرکەن پێشەوەی camera raw ەکەی بدەینە دوای camera raw ەکەمان دای باشە ئەو شێوازەمان بۆ دەرچوو ئێستا چی دەکەین تەمەشاکە ئەو سیارەی هەمان بوو دەینە سەر سەرەوە ئەو شێوازەمان بۆ دەرچوو بۆ سیارەکە دێنینە خوارەوە ئەو شێواز ئەو سیارەکەمان لە شوێنەدا دەبێت ڕووی سەری گەڕێتەوە ئەجا دواتر دێین هەمان بێکەوە ئێستاوەمان قیاس کرد دێنینە خوارەوە ئەو شێوازە ئەو ئەوەشمان ئۆڵازم ئەو لۆگۆی هەر لە زیادی بوو بەڵام لۆگۆی کە دێن ئێرە جوانە چووکە باشە ئەو حالەمە دەرچێت باشە دێن چی دەکەین دێن shape ێک لێرە زیاد دەکەین سیرکە shape ێک بەو شێوەیە زیاد دەکەین تاوەکو ئێران تاوەکو شوێن shape ێک ئا بەو شێوەیە زیاد دەکەین ئەجا سەیری ڕەنگەکەی بکەین ئەمن هەست دەکەم ئەو مۆری پێ بدەین جوانە یاخود وەکو ئەو سووری دواوەی پێ بدەین ئا بەو شێوازە بۆیە دێین سوورەکەی ئێرە هەڵدەبژێرین ئەها شێوێ تاریکە و ببورن شەو لوچ تێوێن دەر نووسین و شتەکان زیاد دەکەین و هەندێک وردەکاریمان دەمێنێت یەک لەوانە با بڵێن بێن بنووسین BMW. It's BMW, not BMW. Bayerische Motorenwerke. ببورن BMW. BMW i ئەزە بەخۆی ئاوا دەنووسێت بە شێوە i4 M BM هیچ جوان نییە مۆنتسێراتەکەی خۆمان زۆر جوانترە بەو شێوازە ها سیرکە مۆنتسێراتەکە چەند جوانە ئەه ئێستا ئەوە نووسینەکەشمان زیاد کرد دێن چی دەکەین مۆدێڵەکەی دەنووسین باشە یعنی ساڵی چەند BM دروست بابرێن دەنووسین سفر سێ ئەز با بنووسین ئەمە چکە لەو کوردی خۆمان دەکەین سفر سێ هەزە 19 16 باشە ئەیا بەو شێواز دەنووسین باشە یانە تا ڕەج بوو بۆ ئەو هەموو شتە بنووسین بەس دەنووسین 19 16 کەوانە Germany ئەم شێوازە تەنها ئەو ڕەنگە بکەینە ڕەنگی BMW جوانە ناوەڵای بەس جوان نییە بکەینە زەرد زەردەکەش جوانە خراپ نییە بەو شێوازە بەڵام دوو ڕەنگی وەکو تۆغ لەسەر یەک ئەوە بکەنە قاعیدە. دوو ڕەنگی تۆخ لەگەڵ یەک نایە. وەڵا وەستە بچکەین و تازە فێر بووینەوە. بەو شێوازە باشە و ئاگادار بە لە social media دا تۆ ئەوەندەت نییە ئەوەندە ئەوەندە حساب کە نیتە باشە ئەوەندەی کەوا ئێستا ئەو ڕەنگەی دەگۆڕم canvas artboard ئەخەجە باشە من کو بزانم artboard ی کو زیاد کە لە ڕای خوای ئەها سیرکەن ئەوە ئێرە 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 ئەوەندە ئێرەشت نییە تا ئێرەت نییە social media تۆزێک دەیخوا کە کاتی بڵاوکردن بەڵام چونکە ئەمە چوارگۆشەیە هیچ کێشەیەکی نییە باشە ئێستا ئەوەشمان کرد ئێستا دێین چی دەکەین ئێستا دێین هەندێک شت هەیە لە خوارەوە زیادی دەکەین مەسەن نمونە لێرە ئەوە بە ئەو لۆگۆیە لێرە دابێ ناشینە لەوانەش دابێ ناشینە لێرە دایدەین باشە بەو شێوازە دێن text ێشتر زیاد دەکەین باشە ببورن text ێشتر زیاد دەکەین دەنووسین شەچی بنووسین بنووسین ئەڵمان و زەوان دەنووسین ئەڵمان و زەوان نا جوان نییە دەنووسین هەر ئەو نووسینی کەەوە خۆت دەتێت مەسەر من دێم دەینووسین book now ئێستا داوای بکەین ئێستا بیگرە شەچی لۆ بابەتە باشە بەڵام چۆن دێنینە ناوەڕاست زۆر گەورەش نەبێ ئەو شێوازە دواتر دێن shape ێشتر زیاد دەکەین shape ێک بەو شێوەیە با تۆزێک نزیک بکەینەوە باشە ئەها shape ەکە بچوک بکەینەوە هێ ئەو شێوازە لێ دەکەین دواتر تەنها کلیک لەسەر کۆنترۆڵ دەکەین control alt ئەو شێوازە دروست دەکەین ها ئەو شێواز ئەو شێوازە دروست دەکەین باشە یەک تۆز گەورەی دەکەین ئەو شێوە بەو شێوەیە باشە دواتر دێنە خوار بوو بناوەکە بەڵام ئەو ڕەنگە جوان نییە بۆیە دەیکەینەوە بەبێ gradient. وایە. تەنها کلیک لەسەر ئەو shape ە دەکەین دواتر ئەوە نیشان دەکەین دەچینەوە بەشی fill دەکەین ڕەنگێک باشە باشە دێینەوە ئێرە ڕەنگەکە دادەگرین بە قەڵەمەکەمان ئەو ڕەنگە هەڵدەبژێرین ئەنجا ببورە بەو شێوازە تۆزێک ڕووناکی دەکەین باشە بەڵام shape ەکەمان چونکە خۆ ئەوەی ئێری زۆر چۆتەوە دوا ئەو شێوازی دەکەین ئەنجا تۆزێکیش دەیسۆڕێنین بەو شێوازە ستا ئەو شێوازەمان بۆ دەرچوو ببورن با ئەوە قفڵکەین ئێستا ئەو شێوازەمان بۆ دەرچوو تۆزێک شکە گەورەی بکەین بیبینە سەرتر ئێرە باشە دواتر ببورن ئە با جارێ ئەوش لادەین دواتر ئەو نووسنی کەوا دەمانێت دایدرین لێرەدا مەسەلە من دەنووسم جا بە کوردی بێ بە ئینگلیزی بێت بەدڵی خۆت حەزت بە چیە ئەوە زیاد دەکەیت تۆ مەسەلەن ئێستا دەینووسم دەنووسم تاقەتمان نییە نییە ئاوای دەنووسی ئاوای هەموو دەنووسی بەو شێوازە بە بچووکی واروە ڕەنگەکەی تۆزێک ڕەساس دەکەین دەشتوانین opacity ەکەی بکەین کەم بکەینەوە بەڵام وا جوانترە باشە باشە لۆگۆیەکە لە چێ دابنین واتە دەبێ ئەوانە بهێنینە خوارەوە بۆ شێواز لۆگۆیەکە لێرە بە بچووکی دادنین شێواز سیرکەن ئێستا ئەومان بۆ دەرچوو کە ئەومان دروست کرد هەندێک شتی تر ماوە ئێستا هەندێک گۆڕانکاری دەکەین بەڵام پێش هەموو شتێک با پێتان بڵێم ئەو file ەم لە channel تیلگرامەکەم دادەنێم لە خۆر تایندای بەزێنی تەنها لەسەر object ەکە ئەوە کلیک لەو ئەنووسە change the color here بۆ خۆ دای دەگری ڕەنگەکەی دەگۆڕی باشە ئەو file ەم هەموو دێنی object ەکە کامل دێنی لێرەدا paste ی دەکەی کە paste ی دەکەی بچوشی دەکەینەوە بورن paste ی دەکەی بچوشی دەکەینەوە ئاوها بەو شێوازە دەیهێنین دەیهێنین لەسەر ئێرە دایدەنین بەو شێواز ئاها ڕەنگەکەی دەکەینە هەمان ئەو ڕەنگە ها سیرکەن ئەها بەو شێوازە ناقس 39 دەکەین ئەوجا جارێ تەمەشای مەکەنێ بە جیش تەمەشای نەکەن نابی دێینە خوارێ ئاها واتە لێرەدا شتێشتر زیاد دەکەین بۆی لەبیرمان بێ بەو شێوەیە لەسەر ئێرە لە 440 دووبارەش دێنینە خوارەوە لە 1060 دووبارە ئەوە بە control J یان خود بە Alt باشە دەهێنین لە control T بۆی دەستمان نەڕوە دەهێنین دێنین دێنین ئەلێ لە دایدەین تۆزێک دێنین ئەولات ئەو شێوازە ئێستا ئەوشمان کردنەوە دوو خەتە سۆرە بۆی لێمان تێک نەچێت و دانێشتریش دێنین ئەویان دێنین ئێرە گەورەی دەکەین گەورەی دەکەین بەو شێوازە دێنە خوارێ باشە ئەو ڕەنکەی دەگۆڕین بەو شێوازی دەکەین وا saturation ەکەی تۆزێک کەم بکەینەوە lightness ەکەی بەو شێوازە ئەوشیان دەکەین بەڵام چی دەکەین لێرەدا لێرەدا تەنها ئەوەیان تا ئەوەی ناوەڕاستەکە دەبینە دواوەی سیارەکە تەنها ئەوەی ناوەڕاستەکە تەنها ئەوەیە بەو شێوازە دەردەچێت ئێستا جارێ جوان دیار نییە وە دێن هەندێک texture ی تر زیاد دەکەین بەڵام ئێستا ها ئەوەندەمان دروست کرد دەمانەوێت glow ێک لێرەدا دروست بێت بۆیە چی دەکەین دێن بە هەمان شێوە ئەویان دەهێنینەوە باشە ئەویان ئەجا ئەویان control J ببورن نابێت تەنها object ەکە کامل باشە object ەکان control J دێنین بەو شێوازە دێنینە خوارێ دواتر چی دەکەین پەردەست shift دادەنین ئەو شوێنەی دەگرین بەو شێوازە باشە ها بەو شێوازەی دەکەین تۆزێک گەورەی دەکەین ها بەو شێوازەی دەکەین هێشتان پانتر ئە دەن دەکەین ها ئەوە بەمەوە دەرناچێت ئینجا دووبارە ئەوەیان ئەو object ی سێم دەنووسین بنەوە دێنینە خوار سیارەکە بن سیارەکە بەو شێوەیە بەڵام ئێستا چونکە هاات لەبەر ئەو سێبەری سیارەکە جوان دیار نییە بۆیە تۆزێک تێکەڵی کەینەوە دانێتر لەوە کۆپی بکە بیهێنە سەرەوە باشە بەڵام ئێستا با بیخینە سەر ئەوەیان بگورن بیخەنە سەر ئەوەیان بگورن تەماشا ماسکێک بکە لەسەر گروپەکە کامل ماسکێک بکە بگورن با قەڵەمەکەمان بێنین قەڵەمەکەمان گەورەکەین ڕەنگەکەمان دەگۆڕین بەو شێوازە ڕەشیکەینەوە دواتر ڕەنگەکەمان بهێنینەوە ئەها سیرکە لێرەدا تۆزێک کەمیکەوە hardness ەکەی سفر بێت باشە بەو شێوازە نابێت جوان نییە ها بەو شێوازە تۆزێک گەورەی کە بەو شێوازە ئەها سیرکە دواتر ئەوە دەبینە سەرتر بورن ناوی یەک دقا حەزەکەم زۆر گەورەیە تۆزێ بچووکینە بەو شێوازەی دەکەین بەو شێوازە دەکەین و تۆزێک opacity ەکە شکەم دەکەینەوە ها بەو شێوازە بۆی زۆر پێوە دیار نەبێ ها وەکو glow ێک وابێ کەوا لە بن سیارەکە دەداتەوە باشە ئێستا ڕێک بەو شێوازە دەرچوو و هەندێک texture ی تریش دێنین چەندە وەکو noise و ئەو بابەتان لەسەری دادەنێن. ئێستا texture ەکانی تریش دێنین و ئەوەی کۆتاییتان نیشان دەدەم بۆ شێوازەواتە ئەوەی دەمانێتن ئەوەشانە تریگەم بۆتان دادەنێم دەیکەینە screen دەیبینە خوار خوارەوە دەیکەینە سەر background ەکە باشە بۆی شێوازی carbon fiber ی four drive ی دوو دەرگا دەرچێت ئاسەیکەن بەو شێوەیە دواتریش دەیکەینە هەفت هەفت یان دە شایەکی دی بکەین دە جوانە زوو زوو جوانە ئێستا ئەوەش مامۆ دەرچوو بەزانین شایەت چکەین ئەوە جوانترە ئێستا چیمان ماوە ئەگەر بمانەوێت جوانتر تێکەڵ بێ یەک noise لە کاملی وێنەکە تر noise ێک بۆ شوێنێن ئەو noise ەشتان بۆ لە channel ی گامەکەم دادەنێم بۆ شێوازەری دەکەین باشە گەورەی دەکەین ئەو شێوازە دان بەڵام noise ەکە زۆرە بۆی opacity ئەوش کەم دەکەینەوە opacity ەکەی دەکەینە سەتا دە باشە دواتر وەکو جوانکاری تۆ دەتوانانی مەخصوص بخۆت هەندێک دوو کەڵۆشت لە بنی سیارەکە زیاد بکەی و بەو شێوازە وەرە ئێستا ئەوجە با کۆتا کۆتا version ەکەی نیشانێن با ئەوە save بکەین ئەو file لە لە channel ی تلیگرامەکەم دادەنێم BM نیو وەکو بینتان خۆشەویستان ئەمە کۆتا version ێتی ئەوەی کەوا ئەمڕۆ لە فێرکاری ئەنجامماندا ئەو flare ە نازدارەیە بۆیە هاوڕێکانت ئاگادار بکەوە و لەبیری مەکە subscribe ی کورد پاوەر بکەیت چونکە کورد پاوەر هەمیشە لە نوێگەریدایە و هەمیشە ئامانجی ئەوەیە ئێوە تاک بە تاکی گەلی کورد فێرە هەموو شتێک بێت و هیواخوازم ئێوە هەمووتان لە ئێمە باشتر بن بۆیە follow ی تۆکەم لەبیر مەکە و subscribe ی channel ەکەم بکە و هەروەها join تلیگرامەکە بە و ئەو file ە و ئەو وێنەی و noise ەکەش هەموو ئەو پێداویستیانە ناو تلیگرامەکەم دادەنێم.